کاتێک باسی خۆشەویستیەکەین زۆربەمان خەیاڵمان ئەڕوات بۆ لای شعر و ڕۆمان و ڕۆمانسیەتی گەورەکان، بەڵام خۆشەویستی لە لای مناڵ وەک ئاو و ئۆکسجین وایە بۆ ژیانیان. سڵاوتان لێبێ ئازیزانی من چۆنن ئەم کاتەتان باش بەیوام زۆر زۆر باش بن. ئەمڕۆ لە بەرنامەی گفتوگۆ لەگەڵ ئێوە باسی خۆشەویستیەکەین لەگەڵمانە بن و بینەری ئەم بەرنمەیە بن بۆی کە پێتان بڵێین چۆن ڕەگی خۆشەویستی لە لای مناڵانمان بچێنین. چۆنە نازیزانم کاتەتان باش؟ یاخوا باش بن. ئەزانن من ئێوەم زۆر زۆر خۆشەوێ؟ ئەزانن؟ پێم خۆشە کە هەستان پێکردووە. جا ئەمڕۆ باسی خۆشەویستیتان بۆکەم ئەزانم خۆشەویستی لە لای ئێوە زۆر سادە و ئاسانترە و پێم خۆشە سەرەتا ئێوەش خۆتان بناسێنن بۆ ئەوی کە من و بینەرانیش ناوتان بزانین و دواتریش بڕۆینە ناو بابەتەکەمان با لەم هاوڕێمان و دەست پێ بکەین. من ناوم جوانیە لە پۆلی شەشم لە تەمەنم تەمەنم دوانزە ساڵە و لە قوتابخانەی هەرەوەزەوە هاتووم. بەخێراتی جوانی زۆریش جوانی. ناوم ڕۆمان ڕێبوارە لە پۆلی شەشم لە قوتابخانەی هەرەوەز دوانزە ساڵم. ڕۆمان گیان بەخێر بێی خۆشحاڵین کە ئەمڕۆ لەگەڵمانای مایکەکە بیە بە هاوڕێی دواتەوەت. من ناوم لاوکە تەمەنم دوانزە ساڵە لە پۆلی شەشی بنەڕ ئیبتیداییم لە مەکتەبی هەرەوەزەوە هاتووم. بەخێرهاتی لاوک گیان. من ناوم ڤینایە لە دوانزە ساڵم لە قوتابخانەی هەرەوەزەوە هاتووم. بەخێرهاتی ڤینا. با بڕۆینە لای هاوڕێکانی ترمان. من ناوم ئەدێ و لە پۆلی شەشم و لە قوتابخانەی هەرەوەزەوە هاتووم. بەخێرهاتی ئەدا. من ناوم ئیلانە لە پۆلی شەشم لە قوتابخانەی هەرۆزەوە هاتووم. تۆش بەخێرهاتی ئیلان. من ناوم لێوانە تەمەنم دوانزە ساڵە لە قوتابخانەی هەرەوزەوە هاتووم. خۆشحاڵین لێوان گیان. من ناوم ئارۆیە لە پۆلی شەشم دوانزە ساڵم لە قوتابخانەی هەرەوەزەوە هاتووم. دەست خۆش بەخێرهاتی ئارۆ گیان. دڵخۆشم کە ئەمڕۆ لەگەڵ ئێوەیا باسی بابەتێکی زۆر گرنگەکەم. بەهیوام کە ئەوانی کە بینەری بەرنامەکەشمانن بامان شێوە بتوانن سوود لە بابەتەکەمان ببینن وەک چۆن ئەمڕۆ ئامانجمان ئەوەیە کە سوود بگەێنین بە ئێوە. ئینجا بابەتەکەمان وەکو باسمان کرد خۆشەویستیە. جا با بزانم خۆشەویستی لە لای ئێوە واتای چییە و چۆن هەستی پێیەکان و مایکەکە لە لای ئەم هاوڕیانی دوامانە لێوان تۆ پێم بڵێ چۆن هەست بە خۆشەویستیەکەیت؟ من کاتێ من هەست بە خۆشەویستیەکەم کاتێ من حەزم لە شتێکە دایکیشم بۆ مەکڕێ حەزت لە شت کڕینە باشە واتە حەزت لە گرنگی پێدانە ببینن مناڵەکان خۆشەویستی واتە گرنگی پێدان چ شتێک زۆر حەز لێ لێوان من وەڵا حەزم لە یاریکردنە لەگەڵ هاوڕێکانمە لە مەکتەب لەگەڵ هاوڕێکانما یاری بکەم. زۆر باشە واتە ئیستا تۆ باسی دوو بابەتی جیاوازە کرد کات و شت کڕینیش ئەم دوانە لە لای تۆ واتا خۆشەویستی باشە ئەی تۆ خۆت چۆن خۆشەویستی دەرەبڕی بۆ هاوڕێکانی کە یاریان لەگەڵەکەی؟ وەڵا من کاتێ هاوڕێکانم شتێکیان پێویست بوو یارمەتیان دەدەم بۆی شتەکەیان بمێ. باش ئەی لە لای خێزانەکەت؟ یان بۆ نمونە کاتی نان خواردن دایکم ئیشەکە منیش ئەچم یارمەتیم بۆی ئیش بکەم. هەر بژیت لێوان بەڕاستی زۆر ژیری. ئەی پێت نەوتم چی یاریەکە زۆر حەز لێیە؟ من؟ وەڵا من حەزم لە یاری وەرزشە. وەرزش دوو گۆڵی کردن بەڕاست هەر بژیت پێم خۆشە کە یاریەکە زۆربەی کوڕانێکن بەڵام لەگەڵەوە شاگرنگی زۆری هەیە و پێمان خۆشە کە ئێوەش وەکو کچێک بەشداری بکەن باشی کەواتە لە دوو گۆڵیە چەند گۆڵەکەی ئەگەر یاری بکەی؟ ئەوە من زۆر گۆڵ ناکەم چونکە کاتێ یاریەکەین کوڕەکان پاس نایەن بە کچەکان ئۆم کەواتە ئاگاتان لە دڵی کچەکانیشمان بێ کوڕەکان زۆر باشە کەواتە باسی ئەومان کرد کە تۆ حەزت لە یاری دوو گۆڵیە و کاتێک کوڕەکانیش کە پاسنانێ ئەو کاتە هەستەکەی فەرامۆش کراوی بۆیە لەوانەیە ڕەنگە ئەگەر بێت و کوڕەکان لەگەڵ ئێوە هاوکار بن و یاریتان لەگەڵ بکەن و متمانەیان بە یارەکەی ئێوەش بێ ئەو کاتە زیاتر هەست بە خۆشەویستی بکەی وایە؟ بەڵێ. زۆر باشە لێوان. دەست خۆش تۆ توانی دابنیشیت با لە هاوڕێکەی تەنیشت لێوانەوە ئارۆ. بپرسین ئارۆ تۆ پێمان بڵێ چۆن هەست بە خۆشەویستیەکەیت؟ وەڵا بۆ نمونە نەفەر یارمەتیم یا منیش یارمەتیەمە و یارمەتیانی ڕفقەکانت باش چۆن یارمەتیانی لە چ کاتێکە یارمەتیانی بۆ نمونە ئیشێکیان یەکسە بۆیانەکەم باش ئەی لە قوتابخانە چۆن هاوکاریانەکەی یاخود ئەگەر کەسێک هاوڕێش نەبێت باشە تۆ لە ڕێگابی بۆ قوتابخانە یان بۆ شوێنێک ببینیت کە یەکێک کەوتووە لە سەر عەرزەکە زیانی پێگەیشتووە برینار بووە ئەو کاتە هاوکاریەکەیت هەر بژیت. واتە هاوکاریکردن لە لای تۆ گرنگی پێدانە ئەگەر بێت و هاوڕێش بێ یاخود هاوڕێش نەبێ. زۆر چاکە ئەی وەکو لێوان بۆی باس کردین کە چۆنیش ئەو خۆشەویستی خۆی دەرەبڕێت و و چۆنیش وەریەگرێ ئیسە تۆ بۆت باس کردین کە چۆن وەریەگری ئەی حەزەکەی چۆن دایک و باوکت بێ مامۆستاکان بن چۆن بۆت دەربڕن خۆشەویستی؟ بۆ نمونە شتێکم بوێ بۆم بکەن منیش یارمەتیان نێم و. هەرچیەکت بوێ بۆت بکەن ئەگەر نەیانتوانی؟ کێشە نیە لێم. کێشەش نیە گەر نەشیانتوانی؟ بەس ئەو کاتەی کە نەیانتوانی هەست بە خۆشەویستی ئەکەیت یان نایکەیت؟ نایکەیت؟ ڕاستە. دەست خۆش ئەتوانی دابنیشیت باشە دوو هاوڕەکەی ترمان مایکەکە وەربگرن ئیلان و ئەدا دەست خۆش ئەدا یاد بە ئیلان کاتە ئیلان نۆرەی تۆیە پێمان بڵێ کە چۆن هەست بە خۆشەویستیەکەی کاتێک کە یەکێک من ئازارمە بێت یەکێک یارمەتیمە هەڵمەستێنێتەوە. ئا گرنگی پێدان هەر بژیت ئەی پێم بڵێ کاتێک کە یارمەتی تێن هەڵتەسێنەوە ئەو کاتە چ هەستێک لا دروست دەبێ؟ خۆشەویستی هەستی خۆشەویستی ئەی دڵە پڕە بێت؟ بەڵێ. چونکە من خۆم هەنێ جار کە زۆر هەست بە خۆشەویستیەکەم بە تایبەت خۆشەویستی مناڵەکانی هاوڕێم دڵیشم پڕە بێت بەڵام ئەو دڵخۆشیە هی ئەوەیە کە هەستێکی زۆر زۆرمان هەیە و لەلایەن چواردەورمانەوە ئەو هەستە وەرەگرین کاتە پێم خۆشە کە تۆش ئەو هەستە دووەرگرتووە و دڵت پڕ بۆ دڵپڕبوونەکە دڵخۆشیە ئەی خۆت چۆن خۆشەویستیە بەخشی؟ وەڵایی کاتێک کە یەکێک پێویستی بە شتێک ئەبێ منیش یارمەتی بەم. هاوکاری کردن هەر بژیت. زۆر باشە با مایکەکە بین بە ئەدا گرنگە لەلام هەمووتان پێم بڵێن کە چۆن هەست بە خۆشەویستیەکەن کەواتە ئەدا نۆرەی تۆیە. بەڵێ. پێمان بڵێ چۆن هەست بە خۆشەویستیەکەی؟ وەڵا بۆ نمونە کاتێ نەفەرێ پێویستی بە شتێ بوو بۆ نمونە قەڵەم یان دەفتەرێ منیش بیەمێ. کاتە پێت خۆشە کە ببەخشیت لە ڕێگەی ئەوەوە هەست بە خۆشەویستیەکەی ئەگەر ڕۆژێک کەسێک پێویستی بە قەڵەمێک بێ بەڵام تۆ یە قەڵەمیشە پێ بێت چیەکەی داوای لێ بوو لێکەم وەڵام بۆ خۆشم پێم نیوەڵە هەر بژیت زۆر باشە ئەی لە کەسانی تر چۆن خۆشەویستی وەرەگری ئێستا تۆ بۆت باس کردین کە خۆت چۆن خۆ یارمەتی مێن کارمەتی تێن بە هەمان شێوە زۆر چاکە ئەی لەلایەن دایک و باوکتەوە حەزەکەی ئەوان دایکت یان باوکت چۆن خۆشەویستی بۆ تۆ دەرببڕن وەڵا هەر کە شتێکم داگر بۆم بکرن هەرچێک داوا کرد بۆت بکە باشە بۆ نمونە حەزەکەی چیت بۆ بکەن وەڵا. ئێستە لەم کاتەیا شتێکت هەیە کە داوات کردبێ لە دایک و باوکت؟ بەڵێ. چیت پێ وتون؟ وەڵا بۆ نمونە ئێکس بۆکس یان پلەیستەیشن. ئا داوای یاریت لێ کردوون کە بۆت بکڕن. باش. بەڵێنیان پێیاوی؟ بەڵێ وەڵا گەر دەچوو. واتە لە دوای قوتابخانە بۆت بکڕن. زۆر باشە توانی هەوڵ بەی بۆ ئەوەی کە لە دوای ئەوە بگەیت بەو یاریەی کە حەزت لێ و بۆت بکڕن. باش. ئەی پێم بڵێ کاتێک یاریەکە کڕیت هەستێک هەیە کە لەلایەن دایک و باوکتەوە خۆشەویستیت پێ دراوە و بە دڵی تۆیان کردووە بەڵام تۆش پێویستە کە خۆشەویستیت بۆ ئەو شتە دەرببڕیت کە بۆت کڕاوە ئەزانی چۆن بۆ نمونە ئەو یاری کە بۆ تەکڕن ئەی پارێزی یاخود لەوانەیە هەفتەیەک بەکاری بێنیت و ئیتر وازی لێ بێنی حەزم لێ بێریکەم. هەر بژیت کەواتە ئەبێ پارێزگاریشی لێ بکەیت. بەڵێ. زۆر چاک. دەست خۆش. ئەڕۆینە لای گروپی هاوڕێکانی ترمان. ئێ ئنجا پێم بڵێن ئێوە ئێستە تێگەشتن کە خۆشەویستی لە لای ئەمان چۆنە واتە چۆن هەستی پێکەن و چۆن خۆشەویستی ژوەرەگرن با لە ڤینا بپرسم بزانم ڤینا پێم بڵێ ئەوەنەی کە تێگەشتبێتی و ئێستا باسی خۆشەویستیمان کردبێ خۆشەویستی شتێکە کە بتوانین دەستی لێبین شتێکە بێ دایمە دەستی لێ بین بۆ نمونە دایک و باوکمان دەبێ هەمیشە خۆشمان بێ لەبەری ئێمە کە مناڵ بووین هەر ئەوان خزمەتیان کردوین. هەر بژی زۆر ڕاستە پێم خۆشە کە ئەزانیت کە دایک و باوکت چەندێک گرنگیت پێن و خزمەتەکەن بەڵام پرسیارەکەی من ئەوە بوو خۆشەویستی بۆ نمونە دەست لێدان هەستێکە کە ئەتوانین بۆ نمونە دەست بین لەم مێزە لەم کورسیە لە جلەکانمان باشە بەڵام خۆشەویستی ئەتوانین دەستی لێبین نەخێر ناتوانین وانە هەر بژیت ئەی خۆشەویستی ئەگەر نەتوانین دەستی لێ بین کەواتە ئەبێ چۆن بیبینین یان هەستی پێ بکەین؟ ئەبێ خۆشەویستی خۆمان بۆ خەڵکی دەر بکەین بۆیش خۆشەویستی خۆیان بۆ ئێمە دەرببڕن. واتە هەستە. بەڵێ. کەواتە مناڵەکان با شتێکتان پێ بڵێم من بۆیە ئەم پرسیارم لە ڤینا کرد لەبەرئەوەی کە خۆشەویستی ناتوانین دەستی لێ بین. باشە بۆ نمونە خۆر خۆر گەرمیمان پێبەخشێت بەڵام ناشتوانین دەستی لێبین وایە کاتە لە ڕێگەی گەرمی خۆرەوە ئێمە هەز بە خۆرەکەکەین کاتە ئەگەر بێت و ئێمە کارێکی باش بکەین یان دەری بخەین کە چەندێک هاوڕەکانمان خۆشەوێت و گرنگیان پێبین و کۆم هاوڕیانم کە باسییان کرد هاوکاری هاوڕێکانی تریانەکەن بەو شێوەیە ئێمە تشکی خۆری خۆمان ئەنێرین بۆ هاوڕێکانمان کەواتە ئێستا تێگەشتین لەگەڵ هەموو ئەوانی کە باسمان کرد خۆشەویستی ناتوانین کە دەستی لێبین تەنها هەستکردنە ئینجا ڤینا پێمان بڵێ تۆ چۆن حەز ئەەکەی بۆ نمونە هاوڕێکانت بێت یان خێزانەکەت بێت خۆشەویستیت بۆ دەربڕن چی لە لای تۆ وا ئەکات کە حەز بە خۆشەویستی بکەی؟ سەما بۆ منە مامۆساکەم هەر لە مەکتەبەکەمان یەک هەفتەی ماوە سا ئێمە خۆشەویستی خۆمانی بۆ دەربڕین یادگاریەک بێ کۆ بۆ هەمومان دروست دەکەین. هەر بژیت ئەوە خاڵێکی زۆر زۆر گرنگە تۆمارکردنی یادگاری ئادی پێم بڵێن چۆن یادگارێکە تۆمارەکەن چی ئەکەن؟ ئێستا مامۆستای هونەرمان وتی هەموومان وێنەیەک ئەکێشین بۆ یادگاریەکەمان. ئەزانی ڤینا هەنێک جار وێنەگرتنیش کە لە ڕێگای مۆبایلەکانمانەوە بێ یان ئێستا ئەم ڤیدیۆی کە کامێراکان ڤیدیۆمانەکەن باشە بەرنامەکە تۆمارەکەین ئەبێ بە یادگاریەک واتە زۆر گرنگە بتوانین یادگارەکانیش کە کاتێک تۆماریەکەین لە ڕێگەی خۆشەویستیەوە بێت ئێستا ئێوە کە یادگاریەک تۆمارەکەن لەگەڵ مامۆستاکانتان دوای کە سێری یادگارەکەکەن یان سێری ئەو وێنەیەکەن کە کێشاوتانە ئەبینن کە چەندێک خۆشەویستی تایە و دڵخۆشە بن کە سێریەکەن وانە بەڵام لەوانەیە ڕەنگە هەندێک جار ڕۆژێکی ناخۆشمان هەبێ یان بەڕێمان کردبێ وێنەیەکمان گرتبێ لەو ڕۆژەیە کە سەیری وێنەکە ئەکەین و دوای ئەڵێین ئاه کە ڕۆژێکی سەخت بوو. کەواتە گرنگە کە هەموو ڕۆژەکانمان بە خۆشەویستیەوە بەڕێکەین بۆ ئەوەی کە هەمیشە هەست بە ئارامی و تەندروستیەکی دەروونی بکەین. با بڕۆینە لای هاوڕێکەی ترمان. دەست خۆش ڤینا گیان. لاوک. بەڵێ. لاوک پێم بڵێ خۆشەویستی لە لای تۆ چ ڕەنە؟ لای من خۆشەویستی کە نەخۆشە بم دایکم لام دانیشێ تا چاکە بمەوە. ئا لای تۆ خۆشەویستی کە ئەوەیە کە باشە واتە دووبارە گرنگی پێدانە کە نەخۆش بیت و گرنگیت پێ بن و تا چاکە بیتەوە کەواتە ڕەنگی نییە لە لای تۆ دەربڕینی هەستە زۆر باشە ئەی پێم بڵە خۆت خۆشەویستی چۆن دەرەبڕی من کاتێک هاوڕەکان مەکەون ڕوم یارمەتیان دەم هاوکاریکردنی هاوڕێکانم کارێکی زۆر باشەکەی ئەی هەرگیز هەست کردووە کە لەلایەن خێزانەکەتەوە فەرامۆش کراوی یان خۆشەویستیان بۆ دەرنەبڕیبی پێم خۆشە دەستیان خۆش بێت دەست خۆش ئەتوانی دابنیشی مایکەکە بیەی بە جوانی جوانی. تۆ زۆر بە جوانی باسی خۆشەویستیمان بۆ بکە لە لای تۆ خۆشەویستی چییە چۆن هەستی پێکەی؟ ئێ من ئەو کاتە دڵخۆشەبم کاتێک کە مامۆستاکانم گرنگی پێ ئەیەن لە وانەکانە زیاتر بۆمان شی ئەکەنەوە بۆی جوانتر تێبگەین و منیش ئەو کاتە خۆشەویستی خۆمیم خۆمیان بۆ دەرئەبڕم ئەو کاتەی کە بە قسەی مامۆستاکانمان بکەم و گوێڕایەڵیان بکەم بۆ ئەو وانانەی کە پێمان ئەدەن کۆششی تیا بکەم تاکو نمرەیەکی زۆر باش بێنم. هەر بژیت هەستەکەم قوتابیەکی زۆر زیرەکیشی حەزت لە قوتابخانەشە. بەڵێ. زۆر باشە کاتە با پرسیارەکەم بگۆڕم کێت زۆر خۆشەوێ؟ دایکم. دایکت. بەڵێ. باشە کاتە لە ڕێگەی دایکتەوە لەوانەیە ڕەنگە زیاتر هەست بە خۆشەویستی بکەیت تا ئەندامەکانی تری خێزانت. پێم خۆشە تەمەن درێژ بێ دایکت زۆر باشە مایکەکە بیە بە ڕۆمان ڕۆمان تۆ چۆن هەست بە خۆشەویستیەکەی کۆتا پرسیارمانە بێت و چۆنیش خۆشەویستی دەرەبڕی خۆشەویستی واتە ئەو کەس کەس لە کەوت بوو نەتوان هەڵیسم و هاوکاری کەم ئەوش دەتوانێت هاوکارم کات هەر بژی تۆش بە هەمان شێوە و ئانیش بە هەمان شێوە زۆر چاکە دەست خۆش کەواتە مناڵەکان ئەوەنەی کە لە ئێوە تێگەشت بێتم خۆشەویستی لە لای ئێوە گرنگی پێدانە تەنها لە لای ئێوەش نا لە لای هەموو مناڵەکانی تر خۆشەویستی گرنگی پێدانە و هەستپێکردنە بەوەی کە کاتێک دایک و باوکمان کاتێکمانێنێ یان یاریمان لەگەڵەکەن وەک چۆن لێوان بۆی باسکردین کە یارییەکە هەست بە خۆشەویستییەکە لە برۆی کە کاتێک بۆ خۆی تەرخانەکات بۆ ئەوەی کە دڵخۆش بێت. بۆیە هەندێک جاریش وەکو خۆتان باستان کرد هاوکاریکردنی هاوڕێکانمان بە هەمان شێوە خۆشەویستین کاتە هاوکاریکردن تۆمارکردنی یادگاری وەکو ڤینا کە باسی کرد لە ڕێگەی یاریکردنەوە بێ وێنەکێشانەوە بێ یاخود هەچ بابەتێکی تر بێ کە لەگەڵ ئەندامانی خێزانمان هاوڕێکانمان تۆماریەکەین ئەبێ بە یادگاریەکی خۆش. زۆر باشە یەک پرسیاری تر با لە ڕۆمانکەم مادەم مایکەکە لە لای تۆیە باشە ڕۆمان ئەگەر بە بێدەنگی نیشانی بی کە کەسێکت خۆشەوێ واتە بەبێ ئەوەی کە هاوکاری بکەیت کە ئێستا باسی هاوکاریت کرد چی ئەەکەیت؟ دەتوانم دەستخۆشی لێکم کە بۆی هاو نا نەتوانی قسە بکەی بە بێدەنگی خۆشەویستێکەت دەرببڕی هاوکاریەکە ئەتوانی بە بێدەنگی بکەی چیتر شتێک تر لە خەیاڵتایە ئێوە کەستان شتێکتان لە خەیاڵایە ئەدەی مایکەکە بێ بە جوانی ئەو کاتێک کە ئەوە هیچ خۆشەویستێکی دەرنەبڕیوە کاتێکە هیچ بە بێدەنگی دانیشتووە ئا واتە ئەگەر کەسێک بە بێدەنگی دانیشتبێت تۆش بتەوێت بە بێدەنگی خۆشەویستی دەرببڕی ئەو کاتە ئەچی بۆ لای چیەکەی؟ باوەشی پیاکەم. ئای چەند جوانە کەواتە ببینن گرنگ بوو لەلام کە باسی ئەو خاڵەش کەم هەندێک جار زمانی جەستە بۆ ئێوە زۆر گرنگە کاتێک کە باوەشی یەکەکەین باشە تەوقاکەین بەرکەوتنمانە بێت ئەمەش بە هەمان شێوە دەربڕینی خۆشەویستە دەست خۆش جوانی خاڵێکی زۆر گرنگت باس کرد هەر بژین هاوڕێکانم بەڕاستی هەروەکو لە سەرەتای باسم کرد زۆرم خۆشەوێن اینجا با جوان پێیوتین کە دایکی خۆشەوێ با لە ئێوەش بپرسم بزانم هەر یەکەتان مایکەکان بێن بە هاوڕێکانی تریشتان با لە ڕۆمانەوە دەست پێکەین کێت خۆشە دایکم و باوکم زۆر خۆشە بە تایبەتی دایکم. تەمەن درێژ بن مایکەکە بێ بە هاوڕێکانی ترە. من بە تایبەتی دایکم خۆشە. ئەی تەمەن درێژ بێ. من دایکم و باوکم و خوشک و براکانم خۆشەوێ. پێم خۆشە ئێوە ئەدە. هەردووکیم خۆشە دایک و باوکم. زۆر باشە. منیش دایک و باوکم زۆر خۆشەوێ وەکو یەک. دەست خۆش. من باوک و باوک و دایکم و نەنکم و باپیرمم زۆر خۆش دەوێت لەگەڵ خوشک و براکانم. دەست خۆش. دایکم و باوکم لەگەڵ خوشک و براکەم. زۆر باشە هەست ناکەن کەسێکتان بیرچووە کە باستان نەکردووە؟ خۆتان کەس نەیوت خۆمم خۆشەوێ خۆشەویستی خود زۆر زۆر گرنگە بۆیە پێم خۆش بۆ پرسیارەتان لێ بکەم لەبەرەوەی کە ئەزانم کە ئێوە چەندێک دایک و باوکتان خێزانەکانتان خۆشەوێت بەڵام گرنگیشە وەک چۆن ئەوانتان خۆشەوێ خۆشتان خۆش بوێت. باشە لەبەرئەوەی کە ئەگەر بێت و ئێمە خۆمان خۆش بوێ متمانەمان بە خۆمان زیاترە بێ و بناغەیەک بۆ خۆمان دروستەکەین لە داهاتووە کە بتوانین کاری پێ بکەین و بەهێزانە بەسەر هەموو کارەکانمانە سەر بکەوین کەواتە ئێستا چەند کەس خۆی خۆشەوێ؟ بەس ڕاست خۆتان خۆشەوێ هەر بژین باشە کاتە مایکەکە لە لای کێ بە خێرایی پێم بڵێن چۆن خۆشەویستی بۆ خۆتان دەرەبڕن ئیسە بۆتان باس کردم کە خۆشەویستی چۆن بۆ کەسی تر دەرەبڕن ئەی بۆ خۆتان قەت خۆتان خۆشەویستی بۆ خۆتان دەربڕیوە بۆ نمونە من بەیانیان کە هەڵەستم لە خەو سەرتا سپاس گوزارم کە خی گەورە ڕۆژێکی تری پێبەخشیوم لە ژیان دواتر ئەڵێم خۆمم زۆر خۆشەوێ ئەمڕۆ ڕۆژێکی زۆر خۆشەوێ ئەو سەرکەوتووە بم تایە ئێوە چیەکەن؟ ئەوانتان نییە؟ ئادی مایکەکە وەربگرە. من کاتێک حەزم لە شتێک ئاڕۆم لە دوکان بۆ خۆم یەکڕم و ئەیخۆم. هەر بژیت شت کڕین زۆر باشە کەی تر خۆشەویستی بۆ خۆی دەرەبڕێ؟ ئادەی مایکەکە بیە بە جوانی. من ئەو کاتە خۆشەویستی بۆ خۆم دەرەبڕم کاتێک خۆم بە پاکوخانی ڕابگرم. هەر بژیت گرنگیدان بە خۆت چۆن گرنگی ئەین بە کەسانی تریش ئەی لێوان تۆ؟ من کاتێ حەزم لێیە چیرۆکێک بخوێنمەوە بۆ خۆم چیرۆکێک ئەیەنم بۆ خۆم ئەیخوێنمەوە. هەر بژیت کات پێدان. کەواتە ئەو خاڵانەی کە لە سەرەتایە باسمان کرد کە خۆشەویستی خۆمان بۆ کەسانی تر دەرەبڕی بەوەی کە کاتمان پێ ئەیان بەوەی کە هاوکاریمانە کردن بەوەی کە وتنی وشەی خۆشمەوێی پێیان بەم ڕێگایانە ئەگەر بێت و بمانەوێت کە خۆشەویستیش بۆ خۆمان دەرببڕین ئەگەر نەزانن کە چۆن دەریبڕن بە هەمان شێوەیە ئەو کاتە خۆمان گرنگی ئەین بە خۆمان کاتین بە خۆمان هاوکاری خۆمانەکەین ڕاستە؟ زۆر باشە دەستان خۆش بێ پێم خۆش بوو کە ئێستا زانیتان خۆشەویستی لە لای ئێوە چییە و چۆن دەری ببڕن لەوانەیە هەندێک پرسیار ئەگەر سادەش بێ واتان لێ بکات کە بڕۆنەوە لە لای دایک و باوکتان بڵێن بەمە دڵخۆشە بیت بەمە ئەتوانی هاوکارمان بی چونکە ئەگەر بێت و ئێمە هەتاکو ڕوون و سادە بین لەگەڵ خێزانەکانمان ئەوانیش زیاتر هاوکاریمانەکەن و بەگوێمانەکەن. دایک و باوکان لە کۆتاییە پێم خۆشە پێتان بڵێم کە مناڵان زۆر زۆر زیاتر لە گەورەکان پێویستیان بە خۆشەویستیە بۆیە پێویستە لەسەر ئێوەی دایک و باوکە خۆشەویستی خۆتان بۆ مناڵەکانتان دەرببڕن لە ڕێگەی چەند وشەیەکی سادەشەوە بێ بۆ نمونە ڕۆژانە پێیان بڵێن زۆر جوانی تۆم زۆر زۆر خۆشەوێ سپاس بۆ بوونت لە ژیانم ئەمانە وا لە مناڵەکانمانەکات کە هەست بە خۆشەویستی بکەن یاخود لە ڕێگەی زمانی جەستەوە بێ یان دەست لێدانیان بێ دەستێنان بەسەریانە یاخود باوەشکردنیان ماچکردنیان پێیان بڵێین کە لەو ڕێگەیەوە ئێمە چەندێک ئەوانمان خۆشەوێت لە بەرەوەی کە لە داهاتووە هەستی ئاسایشی سۆزداریان بۆ دروست دەبێت و ئەتوانن بە ئاسوودەیی بژین ئینجا لەگەڵیشیا وەکو مناڵان کە باسیان کرد گرنگە بەلایانەوە کە کاتیان بۆ تەرخان بکرێت بۆیە ڕۆژانە ئەگەر نیو سەعاتیش بێ بتوانن کە بەبێ مۆبایل لەگەڵ مناڵەکانتانا بن و یاریان لەگەڵ کەن یاخود گفتوگۆیان لەگەڵ بکەن بۆ ئەوەی کە هەست بە بوونی ئێوە بکەن لە ژیانیان و هەست بە گرنگی خۆشیان بکەن لە لای ئێوە. و چیتریش هاوکاریان بکەین بە ڕێگەی ئەوەی کە بۆ نمونە شتێکیان پێویست بوو دەستیان بگرین یاخود فێریان بکەین کە چۆن خۆیان خۆش بوێ لەبەرەوەی کە ئەمڕۆ باسی خۆشەویستی خودیشمان کرد خۆشەویستی خود لە ڕێگەی ئەوەوە بێ کاتێک مناڵەکانمان ئەگەر ڕۆژانەکە دانیانە شۆن یاخود قژیان شاناکەن پێیان بڵین لە بەردەم ئاوێنە وەکو یاریەک بە خۆیان بڵێن ئێمە جوانین ئێمە خۆمان خۆشەوێت چونکە خۆشەویستی خۆت یەکێکە لە خۆشەویستە گرنگەکان بۆ مناڵ چونکە وایان لێکا لە داهاتووە کەسایەتیان بەهێزتر بێت و کەسێکی سەرکەوتویان لێ دەربچێت. لە کۆتاییە بینەران و مناڵەکانم زۆر زۆر خۆشەوێ و زۆر زۆر سپاس بۆ سپۆنسەری بەرنمەکەمان IQ زۆر زۆر سپاس بۆ Cedars International School بۆ دابینکردنی ئەم قوتابخانەیە و تۆمارکردنی بەرنمەکەمان لێرە و من خۆشەویستی خۆم ئێستا بۆ ئێوە دەرەبڕم لە ڕێگەی ئەوەی کە دیارەکی جوانم بۆ ئامادە کردوون و پێتانە بەخشم تا بەرنمەیەکی تر بەخواتان ئەسپێرم زۆرم خۆشەوێن دووبارە خواتان لەگەڵ.